بەڵێ لەگەڵتان بەردەوامەبین، ئەمڕۆ ڕۆژێکە کە تەرخان کراوە بۆ گرنگیدانی زیاتر لەسەر فرەچەشنی بایۆلۆجی و ئەوەی کە زیاتر هەوڵبدرێت ئا ئەم بابەتە، ئەم چەمکە کە لانەیە بە تایبەت لای خۆمان تۆزێک ناوەکە ئاشنایە چەند ساڵێکە بەرگوێکانەکەی زیاتر هەوڵی بۆ بدرێت. هەرچەند لە تاقیگەکان و لە ڕووی زانستیەوە چەنەها ساڵە لەم بوارە کار ئەکرێت بۆ ئەوەی کە ئەم فرە چەشنیە لە نێو زیندەوەرەکانا بپارێزرێت، هەر یەک لە بوونەوەرەکان ئەگەر نەمێنێت ئەبینین کە مەترسی لەوانەیە لەسەر ژیان بە شێوەیەک لە شێوەکان خۆی دەربخات. هەندێک جار گوێمان لێ بێ ئەڵێن لە ناوچەیەک بەراز زۆری کردووە، بێگومان ئەمە وا ئەکات ئاژەڵێکی تر لەوانەیە مەترسی لەسەر بێت، یان بۆ نمونە ئاژەڵێک کەمی کردووە کا بەم شێوەیە، یان گوێمان لێ بێت لە ئێستا ئەڵێن کولە هەر زۆر زۆری کردووە. چۆلەکە لە ناو شارەکانا کەم بووەتەوە. هەموو ئەمانە نیشانەیات کە ئەگەر لە بەرامبەرا گیانلەبەرێ زۆر بووە، واتە لە پشتیەوە لەوانەیە گیانلەبەر یان گیانلەبەرگەلێکی دیکە کەمی کردبێت کە ئاوا بەم شێوەیە بێ بۆ شتێکی کە. بێگومان تەوازونەکە تێکچووە. ئەم تەوازونە چۆن بپارێزرێت؟ ئێمە چۆن ئەتوانین لە جێی خۆمانەوە هەوڵ بەین بۆی کە ئەم فرەچەشنیە بپارێزین؟ ئەمە بابەتێکە بە میواندارتی بەڕێز پرۆفیسۆر دکتۆر ڕەزا حەسەن پسپۆڕی بایۆلۆجی زیاتر گفتوگۆی لەسەر ئەکەن. دکتۆر گیان سڵاوت لێبێ، زۆر زۆر بەخێر بێی. بانی باش دکتۆر. پێش ئەوەی کە تەوەرەکە دەست پێ بکەین بەڕێزت باست لە ئەوە کرد وتت بابەتەکە تازەیە، وتمان خۆزگەم بە جاران کە زۆر زانیاریمان نەبوو بەڵام ئەم فرەچەشنیە بەقەد ئێستا مەترسی لەسەر نەبوو. مرۆڤ چی بەسەر با بڵێین ئەم فرە چەشنیە هێناوە سەرباری ئەوەی زانستەکە زۆری کردوە لە بوارەکە ئێستا بە چای کراوە خەریکە ئیشە هەڵەکانەکە بەڵام ئەبینین مەترسی لەسەر فرە چەشنیەکە دروست کردوە. زۆر زۆر سوپاس. ڕاستە چالاکیەکانی مرۆڤ کاریگەریەکی گەورەی هەیە لەسەر گۆڕانکاریەکانی ئاووهەوا بە تایبەتی ڕۆک و گیانەوەر و و هەروەها ئەو ژینگەی کە مرۆڤ تیایا ئەژی. بۆیە هەمەچەشنەی بایۆلۆجی لە دنیا گرنگیەکی زۆری پێدراوە. هەموو ساڵێک 22 پێنجی هەموو ساڵێک ڕۆژێکە یونسکۆ دایناوە بۆ یادکردنەوە و بەستنی کۆنفرانسی زانستی و لەسەر ئەم بابەتە، چونکە ئەم بابەتە پەیوەندی هەیە بە ژیانی نەوەکانی داهاتووەوە بەڕاستی و پەیوەندی هەیە بە ژیانی هەموو زیندەوەر و گیانەوەرێ تر ڕوەک بێ یاخود مرۆڤ بێ یاخود هەر گیانەوەرێکی تر بێ پەیوەندیەکی زۆر کاریگەری گەورەی هەیە. بۆیە لەم ڕۆژەدا ڕێکخراوی یونسکۆ ئەم ساڵ لە ئەمریکا گەورەترین کۆنفرانسی زانستی و لێکۆڵینەوە لەسەر ئەم بابەتە بۆ دانانی بەرنامەی درێژخایەن و کورتخایەن لەسەر بابەتی هەمەچەشنەیی بایۆلۆجی ڕێک دەخات. دیارە بێ بزانین بابەتی هەمەچەشنەیی بایۆلۆجی چییە خۆیدا. بریتییە لە پەیوەندی نێوان گیانەوەر، ڕووەک، زیندەوەر لەگەڵ یەکترییە و هەروەها پەیوەندی گیانەوەر و ڕووەک و زیندەوەرە وردەکان لەگەڵ مرۆڤ خۆیان. ئەم پەیوەندییە بە شێوەیەکی گشتی کاریگەری ئەبێ هەر کاتێک کەم یا زۆر بوون لە حاڵەتێک لەم حاڵەتانە ڕووبرا کاریگەرییەکی گەورەی ئەبێ بە تایبەتی گیانەوەر و زیندەوەرە وردەکان ژمارەیان کەم بێ یاخود زۆر بێ کاریگەرییەکی گەورەی هەیە. خۆتان ئەزانن ڕووەک و گیانەوەر و مرۆڤ ساڵانە تووشی ئەوە بن کە لە ناو بچن، تووشی ئەوە بن کە کارەساتی ژینگەیی، ئاو و هەوا یاخود بەهۆی دەستی مرۆڤەوە کۆمەڵێ گۆڕانکاری لە ژینگەی ئەمانە هەبێ، کۆمەڵێ گۆڕانکاری لە لەناوچوون واتە ئینقرازی ئەم گیانەوەر و ڕووەکانە هەبێ. ئەمانە هەمووی کاریگەری ئەبێ لەسەر داهاتووی ئەو ئیکۆسیستمە یاخود ئەو ژینگەی کە مرۆڤی تیا ئەژی. زۆر باشە دکتۆر، زۆر کات ئەبینی ئەم گۆڕانکاریانەی کە بەسەر کەش و هەوا و بەسەر گۆی زەویە بە تەواوەتی هاتووە ئەتوانین بڵێین سیستەمەکەی تێکداوە، بەڵام ئەمە ئەم سیستەمە کۆی گشتی هەموو ناوچەکانی گرتۆتەوە، هەموو وڵاتەکانی گرتۆتەوە، بەڵام لە ناوچەیەک و بۆ ناوچەیەکی تر گۆڕانکاری بەسەرایەت، یانی ئێمە لەوانەیە لەگەڵ وڵاتێکی تر جیاوازتر بین، ئەوان بۆ نمونە ناوچەیەکیان دارستانیانە تیاچێت ئەچن دارستانێکی کە دروست دەکەنەوە، ئاژەڵێکیان بەرەو کەمبوونەوە ئەڕوات، زیندەوەرێکیان ئەچن باخچەیەکی ئاژەڵان ئەکەنەوە گرنگی پێدە، هەمووشمان ئەیبینین لەناو تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود لە تیڤیەکانەوە، بۆ نایانەوێ ئەم چەشنە کەم کاتەوە، نایانەوێ پشتگوێی بخەن. بەڵام لای خۆمان لەبەر ئەوەی کە ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوەی کە جەنگ و کۆمەڵێ هۆکاری تر ئەمەنە باڵی کێشاوە بەسەرمانە ئێمە ئەم سیستەمە زۆر کاریگەری لەسەرمان بەجێ نەهێشتوە یانی من ئەگەر بە نمونەیەکی زۆر سادە زۆر جار ئەڵێم ئەڵێم کە زستانە هەموو تەلی کارەباکانمان ڕیشۆڵە بوو بەڵام ئێستا نەماوە کەچی گوێی ناینێ. بۆ پرسیار ناکەین بۆچی نەماوە. کەواتە لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر ئەم گۆڕانکارییە زۆر پێوەی دیارە. لای خۆمان ئەگەر ئاوا بەردەوام بێت چی بەسەرا دێت؟ بەڵێ دیارە هەمەچەشنەی بایۆلۆجی لە هەر نەک لە هەر لە وڵاتی خۆمان و کوردستان و عێراق و بە تایبەتی لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئاسیا و ئەمانە زۆر کاریگەریەکەی بە زیاتر دەرەکەوێت لەبەرئەوەی لێرە گۆڕانکارە ژینگەیەکان خێراترن مەسەلەن کەمی باران بارین ئەو تەپ و تۆزەیە کە هەڵەکا و هەروەها نەمانی دارستانەکانە زیادبوونی ژمارەی دانیشتوانە و زەویەکانی کە ژینگەیەکی گیانەوەر و ڕووەکەکان ئەمانە هەمووی ئەبن بە شوێنی نیشتەجێبوون و شوێنەکانیان تێگەچێ مەسەلەن تۆ هەندێ جار ئێمە واکەین ئەڵێین سەگی بەرەڵا مەسەلەن زۆر بووە سەگی بەرەڵا خۆ خۆی ژینگەیەکی خۆی هەبووە مرۆڤ چووە ژینگەی ئەوی داگیر کردووە وەکو چەند نمونەیەکت باس کرد جەنابت لە لەسەر ئەم بابەتە کە پێشتر چۆن ڕیشۆڵە هەبووە لە پێشتریشە ئەم سەگانە لە دەوری سلێمانیا ژینگەیەکی خۆیانیان هەبووە بەڵام مرۆڤ هاتووە شوێنەکەی کراوە بە خان و ئەوە بووە بۆیە ئێستا ئەو تێکەڵیە هەیە لە هەموو بابەتێکی هەمەچەشنەی بایەلۆجیا پێویستە هەوڵ بدرێت کە یەکەم ڕووەک، خۆتان ئەزانن ڕووەک بۆ مرۆڤ سەرچاوەی دابینکردنی ئۆکسجینە، سەرچاوەی دابینکردنی هەموو جۆرە خۆراکە، زۆربەی خۆراکەکانەوە هەروەها حەیوانی سەرچاوەی دابینکردنی خۆراکە بۆین. بۆیە هەر کەم و زۆریە لەمانە ڕووبا کاریگەریەکەی دێتەوە بۆ ئینسان و ئینسان خۆشی هۆکارە بۆ ئەمە. بۆیە ئەم هوشیاری هەمەچەشنەی بایەلۆجییە لە لەو وڵاتانەیا زیاتر دەرەکەوێ کاریگەریەکەی کە هۆشیاریان کەمە بەرامبەر بە مەترسی بڵاوبوونەوە یاخود زیادکردنی ئەم ڕێژەیە مەسەلەن نەمانی ڕۆکێک ڕەنگە لە وڵاتێکی وەکوانی جەنابت باست کرد خەمی وڵاتەکە هەمووی بێ بەڵام لە لای خۆمان مەسەلەن ڕەنگە گوێ نەین بەوە کە ئەگەر دارستانێ بکرێ بە شوێنێکی نیشتەجێبوون و کەسیش یا یاسایەکمان نەبێ یا قانونێکمان نەبێ کە ڕێگە لەو بابەتە بگرێ. ئەی بەداخەوە. جا دکتۆر باسی ئاژەڵەکان و ئەمانە کرا، ئەوەی کە ئێمە زۆر جار ئەمە زەقە لەبەر چاومانا ئەیبینین ژمارەیەک ئاژەڵ بۆ نمونە هەر بە قسەکەی بەڕێزت سەگی بێلانە زۆری کردووە بەڵام لانەی لە بابەتی ڕووەکەکانە ئەمە زۆر زەق نەبێ زۆر بەرچاو نەبێ وەکو فرەچەشنی لە بواری ڕووەکەکانە تا چەند لە لای خۆمان پارێزراوە یا تا چەند لەسەر ئەوانیش هەر مەترسی هەیە؟ بەڵێ بەنیسبەت کوردستانەوە خۆ دەزانی ئێمە هیچ دراسەیەکی وا گەورە نییە لەسەر هەمەچەشنەی بایەلۆجی، تەنها یەک دراسە هەیە کە ویستیان بڵێن biodiversity key یەک دابنێن، key یەک بۆ هەمەچەشنەیی ڕووەک و باڵندەکان لە کوردستانە دابنێن. خۆتان ئەزانن لە کوردستانە نزیکەی 400 جۆر واتە نەوع نەک عەدەدەکەی. باڵندەی جۆراوجۆرمان هەیە و ئەمە تا ڕادەیەک ڕێکخراوێکە بوو بە ناوی Nature عێراق ئیشیان لەسەر ئەم بابەتە کرد و کۆمەڵێ ئیشیان کرد بەڵام ئیشەکەیان تەواو نەبوو بەڵام باشترین کات کە بەڕاستی گرنگی بە بواری هەمەچەشنەیی و هەروەها گۆڕانکاریە ژینگەیەکان درابێ لە ساڵی 97 بۆ ببورن 2007 بۆ 2009 بۆ ئەو کاتەی کە بەڕێز دکتۆرە نەرمین وەزیری ژینگەی عێراقی بوو گرنگیەکی زۆری بۆ بابەتەیە و پشتگیریەکی باشی ئەو ڕێکخراوانەی ئەو لایەنانەی کرد کە هەوڵێن لە بابەتی فرەچەشنەیی و هەروەها تۆمارکردنی هەموو ئەو ڕووەکانە یاخود هەموو ئەو باڵندانە بدرێ کە لە کوردستانا هەیە، بەڵام بەداخەوە لە ڕووی گیانەوەرەوە لەم بابەتە لە کوردستانا هیچ داتایەکمان نییە وابێ کە بیسەلمێنێ ئێمە چ جۆرێکمان هەیە، چ جۆرێک کەمی کردووە، چ جۆرێ پێویستە پارێزگاری لێ بکرێ و کاریگەریەکەی چی ئەبێ ئەگەر ئەم گیانەوەرانە نەمێنن لە کوردستانا، ئەمانە کۆمەڵێ بابەتن کە هێشتا گرنگی پێ نەدراوە بەداخەوە، بەڵام ڕووەک خۆتان ئەزانن یەکێکە لە سەرچاوە سەرەکیەکانی ژیانی مرۆڤ، بەڵام بەداخەوە ئێمە دائیمەن ڕۆژانە ئەم ڕووەکانە لەناو بچێ هیچ گرنگیەکی پێ نادەین. کە ئەم لەناوچوونە با بێینە سەر ئەوەی کە ڕۆڵی ناوەندە ئەکادمییەکان لەم بوارەیا چییە؟ چونکە ئەگەر زۆری زۆربەی ئەو وڵاتانە بکەی سەنتەری تایبەتیان هەیە، کەسانی پسپۆڕیان هەیە کە توێژینەوە لەسەر ئەم بابەتە ئەکەن. بۆ نموونە ئەگەر بۆ نموونە باسی. سلیمانی بکەین ئەڵێ ناوچەی قەرەداخ ئەم جۆرە ئاژەڵەی لێ ئەم جۆرە ڕووەکە ئەم جۆرە درەختەی لێژی ئەبێ گرنگی بەم سێ بابەتە بەین. ناوچەی شارباژێڕ تایبەتمەندیەکانی ئەمە لەبەرەی کوێستانیە و ئەم جۆرە باڵندەی لێژی ئەم جۆرە ڕووەکەی لێژی. ئەگەر لە لە ناوەندە ئەکادیمیەکانەوە توێژینەوە لەسەر ئەم بابەتانە بکرێ ناتوانین بە شێوازێک تۆزێک نەک بڵێین زیادی بکەین هاوسەنگیەکە ڕاگرین ئەمەنە دانەبەزێت؟ بەڵێ دیارە توێژینەوە و بەدواداچوون لەم بابەتە لە ناوەندە ئەکادیمیەکان بە تایبەتی لە زانکۆی سلێمانیەوە چەند کارێک کراوە، بەڵام ئەو کارانە خۆتان ئەزانن پێویستیان بە پشتگیریەک و support ێکی زۆر زۆر هەیە و کارێکی ئەوە نییە لە ماوەی ساڵێ دوو ساڵ حتا دە ساڵیشا گرنگیەکەی دەربکەوێ. ئەم دراسەیە ئەم ئیشکردنە پەیوەندیەکی زۆری هەیە بە بابەتێکی درێژخایەنەوە کە مەودا ئەبێ درێژە. مەودا درێژە یەکەم دووەم ئەبێ پشتگیریەکی باش بکرێ لەلایەن بە ڕێنمایی لەلایەن حکومەتی هەرێمەوە کە ئەمە کارێکی زۆر زۆر گرنگە کە لە داهاتووە بکرێ. ئێمە چەندین لە ڕووی باڵندەوە ئێمە لە زانکۆی سلێمانی مەسەلەن دکتۆرمان هەیە کە بەدواداچوونێکی باشی کردووە، مامۆستامان هەیە کە لەسەر تەسنیفکردن و و هەروەها دیاریکردنی ئەو گیانەوەرانەی کە لە کوردستانا مەسەلەن نەماون یا بەرەو نەمان ئەچن یا بەرەو ئەوە ئەچن کە ئەگەر کەم بێتەوە خۆتان ئەزانن کەم بوونەوەی یەک جۆر لە گیانە بۆ نمونە حاجی لەقلەق کە لەم وڵاتە ئایکۆنێکی جوانی ژینگەی کوردستان بوو هەر ژینگەیەک حاجی لەقلەقی تیابێ یعنی ئەو ژینگەیە ژینگەیەکە هەمە چەشنەی بایۆلۆجی تایە لە ئاستێکی بەرزایە بەڵام بەداخەوە لە ئێستادا لە کوردستانا ئەمە نەماوە یانی ئەمانە نەماوە بۆیە گرنگی دراوە بە بەمە بەڵام پێویستی بە support ێکی زۆرە لەلایەن دەزگا ئەکادیمیەکانەوە. زۆر باش جا دکتۆر بێگومان کاتێک باسی ئەم بابەتە گرینگە ئەکرێت هەر بابەتەکە لە ئاستی جیهانیە گرینگی هەیە لەوە قسەی تیا نیە بەڵام بێگومان ئەزانین ئەبێ لە ئاستی باڵاشە هەوڵی بۆ بدرێت کۆبوونەوەی وڵاتانی بۆ ئەکرێ بەڵام من وەکو تاک بینەرانمان هەر یەکەمان ئەتوانین ئێمە هەر یەکەمان وەکو تاکێک لە شوێنی خۆی ڕۆڵ بگێڕێ بۆ ئەوەی کە ئا ئەم کێشەیە ئەمەنە بە دەمیەوە نەچێ. بالضبط قسەکە زۆر جوانە یانی ئەم وەکو وتم پەیوەندی هەیە بە وشیاری کۆمەڵگایشەوە چەندە وشیاری کۆمەڵگا بەرز بێتەوە لەسەر ئەم بابەتە بۆ نمونە ئێمە لە ناوبردنی مێشول ببورن لە ناوبردنی سمۆرەیەک چەنە زەرەری ئەبێ بۆ دارستانەکانمان کە کە خەڵک بە گیان شەرت نییە ئەو گیانەوەرە زیان بەخش بێ و سوودی نەبێ بۆ ژینگەکە وانییە ئێستا سمۆرەیەک ئەوە دراسە هەیە کراوە لەسەر ئاستی ئەمریکا ئەڵێ ساڵانە ئەو دارستانانی باشووری باکووری ئەمریکا ئەگەر سمۆرەکان تایەکەم بێ نزیکەی هزار بۆ 2000 داری بەڕوو لەو هینایە کەمەکاتەوانی. یانی کاریگەریەکی زۆر زۆری هەیە بەسەر ژینگەوە زۆر شتی ترمان هەیە ئێمە شەمشەمەکوێرە یەکێ بوو لەو گیانەوەرانی کە لە ژینگەی کوردستانە هەبووە کە ئێستا زۆر زۆر بە کەمی ماوە. دکتۆر کێشەکە ئەوەیە هەندێک جار هەندێک هەواڵ لەبارەی ئەم گیانلەبەرانەوە بڵاو ئەکەنەوە لەپڕا ئەبینی ئەڵێی هێرشێک ئەکرێ بۆ لەناوبردنی ئەو هینە هەر لەبارەی شەمشەمەکوێرەوە بەداخەوە چەند ساڵێک بەر لە ئێستا هەواڵێک کەوتە ناو خەڵک هەندێک کەس چوون بە تایبەت ئەمانەیان شوێنی مانەوەکانیان تێک ئەدا یانی ئا ئەم هەواڵانە بە ڕەئی جەنابت ئەگەر بەرۆکی بگرێت زۆر جار وا ناکات هەر لە بەرنامەکەی ئێمە بمبورە قسەکەت سەرکۆنای باڵندەکە چی بوو کە وتیان ئەوترێت ئەمە هەنگ ئەخوات ئەچن ئەو باڵندەیە وەڵا لەناو ناوەکەیم ئەبەن. بزات بیر نییە بەڵام ئەو باڵندەیە باڵندەیەکی زۆر تایبەتە باشە پێیان ڵێن خۆر بەڵام بەداخەوە هەندێک لە جوتیارەکان ئەوانەی هەنگەوانن چوبوون تۆڕیان بۆ دانابوون کە بینیمان لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەندین ئەو باڵندەیە کە دواجاریش دەرکەوت ئەو باڵندەیە کەسێکی پسپۆڕ وتی جۆرە کوللەیەک ئەخوات کە زیانی بۆ گەنم و دەخل و دانێ کە زۆر باشیشە. بالضبط یانی شەمشەمەکوێرە لە یەک سەعاتە کە ئێمە لە ناوی بن لە یەک سەعاتە 1000 حەشەرات کە زەرەری هەیە بۆ دەهڵودانەکان لە سەعاتێکا 1000 دانە لەناوە با یەعنی ئەمە زەرەر لە مەحاسیل و لە بەروبوومی جوتیارەکانەدا ئەگەر شەمشەمەکوێرە نەمێنێ یەعنی زۆر گیانەوەری ترمان هەیە ساڵانە 400 بۆ 500 ملیۆن تەن حەشەرا دەخورێت لەلایەن باڵندەکانەوە. یانی ئەگەر ئەم ئەمە نەبێ لەسەر ئاسایشی خۆراک مەترسی هەیە لە دنیاە بۆیە ئەم تێکچوونی ژینگەیە هیچ گیانەوەرێک زیان بەخش بێ بۆ مرۆڤ کە خەڵک وایە زانێ زیان بەخشە بۆی کە ئەتوانێت لەگەڵیا بە بە شێوەیەکی باش بژی لە ژینگەیە. دەوری خراپی نییە ئیلا دەورێکی باشی هەیە و ئەم گیانەوەرانیش خۆی باڵانسێک هەیە لە بینیانە. یانی هەر کاتێ مەسەلەن تۆ گیانەوەرێک زیاد دەبێ مەسەلەن مشک زیاد بێ پشیلە لە ناویە بە مەسەلەن بەراز زۆر جار کاریگەری هەیە مەسەلەن بەسەر گورگەوە بەسەر گیانەوەرێکی ترەوە ئەوانیش لەسەر ڕوەک ئەمانە هەر هەمووی لە نەتیجەیە ئەگەر کاریگەری لەسەر یەکتری مرۆڤ بە دەستی خۆی ئەمانە قڕ بکا کاریگەریەکەی ئەگەڕێتەوە بۆ سەر مرۆڤ خۆی و مرۆڤ خۆی تیایا باشە زیان دکتۆر بەخشە بێ. ئێستا بینی بە پێی ئەو داتایانە یاخود ئەو توێژینەوانەی ئەکرێ بە سەرتاسەری عێراقا یانی هەست دەکەین کۆبوونەوەیەک هەیە ئەویش کۆبوونەوەکە چیە لە خوارووی عێراقەوە بەرەو لای سەرەوەیە یانی بەهۆی نەمانی دارخورماکانەوە بەهۆی زۆربوونی ڕووبەری بیابانەکانەوە خەڵک لە لە کشتوکاڵ و لە لەوە دوورکەوتۆتەوە هاتۆتە ناو شارەکانەوە. ئەم قەرەباڵغ بوونە وا ناکات ژینگەی هەم زیندەوەرەکان تێکبات، هەم وا ناکات کە بتوانین هەمە چەشنەکان بەرەو کەمبوونەوە زیاتر بڕوات، هەم وا ناکات کە ئەو کەشە قەرەباڵغە ڕووی کردە ئێمەش ئەو چەشنەشی کە ماوە ئەو چەشنەش لە دەست بەین لە بە دڵنیایی بە دڵنیایەوە ئێمە من بیدایەت سەرەتای بەرنامەکە باسم کرد دوو فاکتەری زۆر سەرەکی کاریگەری هەیە لەسەر ئەم تێکچوونی هەمەچەشنەی ڕۆک و گیانەوەر و زیندەوەرەکان لە سەر ژینگە. یەکەمیان گۆڕانکاری ئاووهەوایە، Climate Exchange، کە ڕووەیا بە تایبەتی کەمی باران، کەمبوونەوەی ئاو، یەعنی وشکەساڵی، نەمانی دارستانەکان، بەڕاستی کە ئەمە کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەیە، ئەمانە کاریگەریەکی گەورە لەسەرەکە بۆیە لەسەر ئێمەکە لەسەر مرۆڤەکە بۆیە ئەبێ بەرامبەر بەمانە بەرامبەر ئەم ڕووداوە نەخوازراوانەی کە ڕووەکاتە وڵاتەکەمان ئێمە هینمان هەبێ پلانمان هەبێ بۆ ئەوەی هەوڵ بەین دار اهتمام بە گرنگی بە دارستانەکان بدەین گرنگی بە ژیانی گیانەوەرەکان بدەین دووهەمیان یعنی human activity یعنی بڵێن دەستی مرۆڤە دەستی مرۆڤ لەم کارەیە زیاترە وەکو جەنابت باست کرد ئێمە بەهۆی نەبوونی ئاو لە شوێنێکە نەبوونی خەڵکەکە زیاتر بەرە ئەو شوێنانە ڕوون کە ئاوەدانی ژیانی تیانامێنێ ئەمە واکە کاریگەریەکی گەورە لە داهاتووە لەسەر هەمەچەشنەی بایۆلۆجی هەبێ و گرنگی بدرێ بەوە بۆیە پێویست دەکا یانی لە کوردستانیشا و هەروەها لە وڵاتانی دنیا کە ئێستا ئەوان خەریکی پلاندانان بۆ بە ڕووبەڕووبوونەوەی ئەم گۆڕانکاریە ژینگەییانە لەگەڵ کەمکردنەوەی کاریگەری دەستی مرۆڤ لەسەر ژینگە ئەم دوانە کەم بێتەوە بە دڵنیاییەوە هەوڵەدرێ وا ئەکرێ کە کاریگەریەکە کەمتر بێ چونکە کاریگەری لە داهاتووە لەسەر ئاسایشی خۆراکە بێ بۆ جیلی داهاتوو ئەم ساڵ ئەو کۆنفرانسەی کە لە ئەمریکا ئەبەسترێ بە ناوی Harmony with Nature and Sustainable Development بە ناوی یعنی Sustainable Development ەوەیە واتە ئەمە کە لە داهاتووە ئێمە چۆن وا بکەین ئەوەندە سوود لەم ژینگەی خۆمان وەرگین کاریگەریەکەی بۆ جیلی داهاتوو نەبێ کاریگەری بۆ نەوەکانی داهاتووە بزڵت ینی گەشە ئەو هینە بەردەوامە کاریگەریەکی خراپیە بێت لە داهاتوو کە ئێمە بە دەستی خۆمان لە ئێستا زەرەر لە داهاتووی نەوەکانمانەدەین لە وڵاتەکەمانە یعنی زۆر شت دەبێ وای لێ دێ کە ئەڵێن ئەم شتە هەبووە لە جیلی داهاتوو هەر نایزانی ئەمە خۆزگەی چییە. خۆزگەی پێخوازی هەر نەیبیستووە یعنی بەڕاستی خۆتان نەزانن لە کوردستانە یعنی لە وڵاتانی دنیا مەسەلەن ئێستاش ڕاوکردنی ئاسک هەندێ جار مەسموحە کە ڕێژەکەی بەرزە بێتەوە ڕێگە بە ڕاوچیەکان یەن لە دارستانەکانە ڕاوی ئاسک بکرێ کە ڕێژەکەی کەمە بێتەوە مەمنوعیەکەن بۆ ئەوەی ڕێژەکەی بگاتەوە حەدی خۆی. بەڵام خۆتان ئەزانن لە کوردستانا ئەو گیانەوەرە کێویانە بە شێوەیەک لەناو براوە یعنی هەر نێرومێیەک نەماوە بۆی زۆر ببنەوە بەڕاستی ئەندێکی وا ئینقرازی کردووە وا نەماوە لە کوردستانە ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە هەمە چەشنەی بایۆلۆجی کەم بکات. ئەی بەداخەوە. بەداخەوە. زۆر زۆر سپاس بۆ بەڕێزت دکتۆر سپاس بۆ زانیاریەکانت کەواتە دکتۆر ئەمەنە شتەکە بە گەورەش ڕاستە زۆر زۆر گەورەیە هەوڵی گەورەی ئەوێت هەوڵی مەزنی ئەبێت بەڵام ئەوەنەش خۆمان بە بێ ڕۆڵ نەبینین واتە منیش وەکو تاکێک ئەتوانم ڕۆڵم هەبێت بۆی کە ئەم کێشەیە لەمە گەورەتر نەبێت سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت.